شەوی ڕابردوو کاتژمێر 11 شەو و تەرمی ئافرەتێک بەخنکاوی گێرایە خەسخانەی شەهید ئەژار لە شاری کەلار. دیارە و ئافرەتە خۆی خنکانوە لە ماڵەوە کە سوکاری و ئافرەتەکەش سکاڵایان کردووە لە مێردی ئافرەتەکە. ئێستا بە بڕیاری بەڕێزدادوەری لە کۆڵنەوەی کەلار مێردی ئەو ئافرەتە بەندە لایەمە 408 لە یاسای زادانی عێراقی. بەڵێ، هەردووکیان کوردن. هۆکاری مردنەکەش و ئەوەی کە خۆی خنکانوە تا ئێستا ڕوونیە، پۆلیس لێکۆڵینەوە لەوە هۆکاراکە.